سڵاو بەڕێزان، پێشتر من ڤیدیۆیەکم دروست کرد کە ئێمە channel ێکی VIP تەلەگراممان داناوە کە ئێوە دەتوانن لەوێ سیگنالی باش 100% وەربگرن کە مانگانە لایەنی کەم 35% بۆ 40% بتوانن لە ڕێی ئەم سیگنالانەوە کە ئێوە دەتوانن خێری لە سیگنالەکان بکەن، کە سیگنالەکانی ئێمە لە بابەتەکانی futures و هەروەها spot ە بۆ trader ەکان. بەڕێزانم، سبەی دەست پێیکەین، واتە سبەی سیگنالەکان لەناو channel ی تەلەگرامی بەدەستێنانی پارە لە ئەنتەرنێت بڵاوەکەینەوە و ئەمە کۆتا ڕۆژە بۆ ئەوەی من ڕێز لێوە بگرم، چونکە زۆر کەس لە تەلەگرام نامەی ناردووە کە قەول وایە ئەورۆ یاخود هەتاکو سبەی بێن بەشداری لە ئوواری 100 کەسەکە بکەن، کە بەڕاستی شوێن نەماوە. بەڵام لەبەر ئەوەی من ڕێز لێوە بگرم، ئەمڕۆش فرسەتان ئەدەمێ. ئەوانەی کە ئەمڕۆ دێنە ناو channel ەکە، لەگەل ئەو 100 کەسە ئێمە قبولی ئەکەین. کە 100 کەسەکە چۆنە بەڕێزانم؟ بۆ ئەوەی هەتا هەتا لە ناو channel ا بمینن، تەنها یەک جار 30 دلار یاخود هەمان 30 USDT ئەدەن. واتە ئەمڕۆ کۆتا ڕۆژە بۆ ئەوەی ئێوە بێن بەشداری بکەن. سبەی ئێمە سیگنالەکان بڵاوەکەینەوە. ئەوانەی پاش سبەی کاتژمێر 12 دێنە ناو channel ی سیگنالی ئێمە، ئەبێ هەموو مانگێ ئیشتراک بکڕن، واتە هەموو مانگێ 30 دلار یاخود 30 USDT بدەن بۆ ئەوەی بەشداری لە war ەکانی ئێمە بکەن، لە سیگنالەکانی ئێمە بکەن. بەڵام ئەوەی پاش سبەی ساعت 12ی نیوڕوانێ دێتە ناو channel ی سیگنالی ئێمە، ئەبێ هەموو مانگێ ئیشتراک بکڕێ، هەروەکو پێتان ئەلێم، مانگانە 30 دلاری بدات هەتاکو سوود لە سیگنالەکانی ئێمە وەربگرێ. ئەمەش لەبەرەوەی من ڕێز لە بچوونەکانی ئێوەگرم و زۆر کەس کە قەوڵەوە بۆ ئەو هەتا سبەی بێت بەشداری لەو war ە بکات، بۆیە کاتەکەم درێژ کردەوە. سبەی سیگنالەکان دەست پێکەین و سبە کۆتا بەشداریکردنە بۆ ئەو کەسانەی کە بە 30 دلار هەتا هەتا لە ناو channel ا دەمێنن. دیسانەوە بۆ بەشداریکردن، من لینکی تەلەگرامی خۆم، PV خۆم، لەژێر ئەم ڤیدیۆ لە description ی یوتوب دانێم بۆ ئەو کەسانەی کە دێن بەشداری بکەن، بێنە PV من و من یەکسەرە بێخمە ناو گروپەکە یاخود هەمان channel ی VIP بەدەستێنانی پارە لە ئەنتەرنێت.